هەموومان ڕۆژانە تۆڕە کۆمەڵایەتیەکان بەکارهێنین و بووە بە یەکێک لە پێداویستیەکانی ژیان کە ناکرێت دەستبەرداری بین بە جۆرێک لە جۆرەکان و لە تەمەنی منداڵەوە تاوەکو کەسێکی زۆر بەتەمەن ئەم تۆڕە کۆمەڵایەتیانە بەکاردەهێنرێت بۆیە پێویستە کە ئێمە شارەزاییمان لە بەکارهێنانیا هەبێ و لە هەمان کاتیشدا بزانین چۆن خۆمان لە هاککردن بپارێزین و هاککردن چییە ئەو ڕێکارانە چین کە پێویستە ئێمە بگرینە بەر ئەگەر تووشی هاککردن بووینەوە. ئەمڕۆ بە میوانداری کاک فەرمان جەلال شارەزا لە بواری تۆڕە کۆمەڵایەتیەکان لێرە میوان و باسی ئەو بابەتە دەکەین. کاک فەرمان بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونت. بەخێر بێن کاک فەرمان. سپاس، دەستان خۆش بێ. سەرەتا سپاس بۆ ئەم دەرفەتە. دەستخۆشیتان لێ یەکەم و وەک خۆپاراستن لە هاککردن وەکو سەرەتایەک پێویستە هەریەک لە ئێمە کە شتێک تۆڕێک لە تۆڕە کۆمەڵایەتەکان بەکارئەهێنین پێویستە زانیاری تەواومان هەبێت لەسەر بەکارهێنانی ئەم تۆڕە کۆمەڵایەتیە ئیتر فەیسبووکە ئینستاگرامە سناپچاتە و بێ پێویستە خۆی هەموو تۆڕێک لە تۆڕە کۆمەڵایەتەکان ڕێنمایی بەکارهێنانی تایە بەڵام بەداخەوە لە کۆمەڵگەی خۆمانە ئەم ڕێنمایانە هەر بەبێ ڕەچاوکردنە ڕێنمایەکان تەنها بەکارهێنەرێکی خێراین واتە هیچ زانیاریەکمان نییە لەسەر ئەم تۆڕە ئیتر فەیسبووکە سناپچاتە ئینستاگرامە هەریەک لەم تۆڕانە و زیاتر بەداخەوە کە ئێستا هاکردن لە حاڵەتەوە بووە بە دیاردە ئەویش بە تایبەتی چینێکی گرتۆتەوە بە عام نە هەموو چینەکان چینێکی گرتۆتەوە زیاتر چینێک کە ئەوانەی تەمەنیان هەیە و ئەم هاکردنە چۆن چۆنی ئەکرێت. کاتە هاکردن با بزانین چییە؟ هاکردن چییە؟ بۆ نە تۆ تۆڕێکی کۆمەڵایەتی بەکاریێنی لە کاتێکا ئەم تۆڕە کەسێکی تر دەستی بەسەر ئاگرێ و لە دەست تۆیا نامێنێت واتە هەموو زانیاریەکانە ئەچێتە دەستی کەسی بەرامبەر هیچ لە دەست تۆیا نامێنێ و دەسەڵاتێ نامێنێ بەسەریا. لە ئەگەری ڕوودانی حاڵەتێکی وایە بۆ نمونە بۆی باشتر ئاسانتر پەیامەکان بگات ئەوەندەی هەستم پێ کرد بێ ڕاستە زۆربەی تۆڕە کۆمەڵایەتیەکان ئەم حاڵەتەیان تێدا هەیە بەڵام لە کوردستان زۆرتر ئەیبینین و ئەیبیستین لە نێو تۆڕە کۆمەڵایەتیەکانە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک وەک باسی شت کرد بە دیاریکراوانەی کە کەمێک وشیاریان کەمترە یاخود تەمەنیان سەروترە تووشی هاککردن ئەبن. ئەمە چۆن ڕووئەدا و چۆن چارەسەر بکرێ و منی هاککراو چی بکەم؟ زۆر باش لەم حاڵەتە پێویستە کەسی بەکارێنەر کاتێ تووشی ئەم حاڵ هاکردنە بێت پێویستە کات پێش هەموو شتێک ئەپی فەیسبوکەکەی نەسڕێتەوە ئەم کە لەناو مۆبایلەکەیەتی واتە ئەم فەیسبوکەی کە بەکاریێنێ لە مۆبایلەکە پێویست ناکات بچێ ئەپەکە بسڕێتەوە و دوای دوبارە دایبەزێنێتەوە هەستکا بەمە چاک ئەبێ و بیباتە نزیکترین کەس کە لێی وە شارەزا بێت ئیتر دوکانە کۆمپانیای هەر شوێنێکە بۆ ئەوەی زوو دەست بگات بە شتەکانی زانیاریەکانی ناوی و زیاتر ئەم هاکردنیش چۆن چۆنی ئەکرێت بە چەند حاڵ بە چەند شێوازێک ئەکرێ یەکێک لە شێوازەکان ئەوەیە کە کەسی کەسێک لە مەسنجەرۆ یان بە تەلەفۆن کردن بە ژمارەیەکی نەناسراو تەلەفۆن بۆ کەسی بەرامبەرەکە داوای کۆدی لێکا ئەڵێت تۆ خەڵات کراویت یان بە ناوی کۆمپانیایەکەوە یان بە ناوی برادەرێکیوە داوای کۆدی لێکات ئەویش بێ ئاگا لەوەی کە ئەم کۆدە کە ئەچێتەوە بۆ ژمارەی ئەم شەخسە دەست بەسەر ئەکاونتەکەی ئەگیرێ و زۆرترینیان ئەم حاڵەتەیە کە بەداخەوە ئیسا زۆر زۆر باوە. زۆر باشە بابەتێک هەیە بابەتی security یە واتە پێش ئەوەی کە من تووشی هاککردن بمەوە پێویستە ئەکاونتەکانم پتەو بێ یاخود با بڵێن پاراستنێکی تیا بێ و من بتوانم بە تەواوەتی هۆشیاریم هەبێ لەوەی کە ئەم ئەکاونتە مۆبایلی لەسەر بێ هەمووی قفڵ بێ بابەتەکانی یعنی ئەمە تا چەندێک گرنگە ئێمە ئیهتیمامی پێ بین پێش ئەوەی تووشی هاککردن بین؟ ئەوە پێش ئەوەی تۆ دەستکەیت ئەکاونتێک دروست کەیت پێویستەکە ئەوانە هەر هەمی چالاکی ینی چەند خزمەتگوزاریەکی زۆر زۆر باشی تایە هەموو تۆڕەکان تیانایە بە تایبەتتر فەیسبوک تۆ توانی security بۆ دانیت لە کاتێکە ئەگەر هاکیش بکریت ڕەمزەکەت لای کەسێتر بێت ئەو کاتە کۆدێک یەتۆ بۆ ژمارەکەت یان کۆدێتۆ بۆ ناو مۆبایلەکەت ئەپێکمان هەیە ئەپێکی کۆمپانیای گۆگڵی security یە لەو حاڵەتە کەسی هاکەر ناتوانێت دەستگرێ بەسەر ئەکاونتەکەی تۆیە جا بۆیە باش وایە هەر کەسێک سناپچاتە فەیسبوکە ئینستاگرامە ئەم تۆڕانە بەکارێنێت پێویستەکە ژمارە و ئیمێڵیشی لەسەر بێ کە ژمارە و ئیمێڵی لەسەر بوو ئەو کاتە تۆ ئەگەر ژمارەکەیش گۆڕا بوو لە ئیمێڵەکەوە توانیت بە زووترین کات دەست بگا. بە ئەکاونتەکەی خۆت. کەواتە توانین لە ڕێی یەکێکیانەوە ئەکاونتەکەمان بەدەست بەڵێ ئەتوانی بێنینەوە. بەدەستی بێنیت و ئەگەر ئەم دوو حاڵەتەیش نەبوو هەر حەلی تر هەیە بەڵام ئیتر ئەو کەسە ئەو کاتە ئەبێ پیشانی کەسێکی شارەزا بدرێت نەک لە خۆیەوە دەستکاری بکا و زۆر ڕاستە خۆی کاک فەرمان ئەوە تەقریبەن چەند ساڵێک ئێمە ئیتر تۆڕی کۆمەڵایەتی و ئامێری زیرەک بەکارین خۆی بوو هەر لە زۆر لەم لە پێشەمە ئەو هوشیارەمان بۆ دروست بە ئیتر لەم لەم مەرحەلە یانی لەم قسانەی کێسەیەکین تێپەڕ بوو بێتین بەڵام بەداخەوە هێشتا هوشیاری تەکنۆلۆژیمان زۆر لاوازە وێنایەک دروست بۆ مادام من ماهریەتێکم تایە لە تەکنۆلۆژیا توانم زیرەکم IQ م بەرزە لەو بوارەیە توانای هاککردنی بەرامبەرم هەیە ئیتر هەر کەسێکم بوێ ئەگەر مەبەستم بێ ئەتوانم هاکی بکەم ئەم وێنا زەینیە ڕاستی تیایە یاخود هەڵەیە یان هاککردن ئیلا لە حاڵەتێک ڕوودا من خۆم بە دەستی خۆم دەروازەیەک بۆ کەسی بەرامبەر بکەم و بۆی ئەکاونتەکەم دەست بەسەردا بگرێ. دروستە ئەمە ئەگەڕێتەوە بۆ سا شەستی هەڵەی خەڵکی واتە بەکارهێنەر من کاتێک ئەکاونتێک بەکاریەنم ئەو کەسەی کە هاکەرە ئەبێ چەند ئامانجێکی هەبێت. ئامانجی هاکەر چی؟ یەکیان ئەوەیە کە بۆ پارە پەیاکردنە، یەکیان ئەوەیە کە تەهدیدی کەسێک ئەکا، یەکیان ئەوەیە کە ئەوێ کەسێ بشکێنێ. لەم حاڵەتانە تۆ ئەبێ خۆت بزانی تۆ کیت. کە کاتێ تۆ پێگەی خۆتی دیاری کرد لە لە دەوروبەرە یان لە تۆڕە کۆمەڵایەتیەکانە ئەبێ ئیحتادی ئەوە بکەیت کە تۆ کەسانێ هەن ئەیانەوێت داخڵی ئەکاونتەکەو بن، کەسانێ هەن کە ئەیانەوێت بۆ نمونە تۆ نەبیت. لەم حاڵەتە پێویستە تۆ تەواوی security ەکانە دانابێت بۆ تۆڕە کۆمەڵایەتەکانە و بە بڕای من هاکردن لە کوردستانە کەسێکمان نییە بڵێن ئەمە هاکەرە ئامانجی کەسێکە 100% بێت ئەم کەسە هاک بکات ئیلا بە دەرچەیەک نەبێت یا بە هەڵەیەک نەبێت لە بەکارهێنەرەوە ئەمە هۆکارەکە وا لێکات کە بۆ نەدەستگرە بەسەر ئەکاونتەکەی تۆیە و ئەو هاککردنانیش هەڕەمەکین ئەگەر زۆر جارەی بین ئەڵێ فڵان کەس هاکرا داوای وەحدە ئەکا یان داوای کارتەکە ئەم هاکردنانە هەڕەمەکین ینی کابرا جاری وایە ئەو کەسی کە بەکارێنەرە گومانەکە ئەڵێ گومانم لە فڵان کەسە بەبێ ئەوەی ئاگای لە خۆی بێت جاری وایە password ی ئەم کەسە زۆر ئاسانە یا ئەچێت ناوی خۆی و یەک تا پێنج دانێت یان ژمارەکەی خۆی لەسەرۆ دانێ و لە خوارش دووبارەیە کاتەوە کامە هەڵەیەکی زۆر زۆر باوە ئەکرێت ئەوەی کە ئەو حاڵەتانەی کە یەتە لای ئێمە و ئەیبینین زۆربەی زۆری ئەوەیە کە ژمارەکەی خۆی لەسەر و دانا و لە خوارش دووبارەی کردوەوە وەکو password کە ئەمە زۆر زۆر ئاسانە بۆ هاکردن. هەر پێویاوە هاکی ناکەی هەر هەروەڵا وەکو هەر ئەکاونتەکە یا بێ بڵێتەوە بەکاری بێنە. زۆر باشە ئەو هەڵە باوانە چین ینی بۆ نمونە ئەو ڕووداوانە چین کە تووشی ئەبیتەوە لە ڕێی هاککردنەوە؟ ئایا زۆربەی جار ئەتوانی ئەکاونتەکانە بەدەست بێنیتەوە یاخود ئەوەتا کە هاک کرای تووشی گرفتی ترە بیتەوە بە نمونە ڕەسمتە برێ ڕەنگە ڤیدیۆت بدرێ؟ بە بۆچوونی من باش وایە هەر کەسێک تۆڕی کۆمەڵایەتی بەکارێنێت هەشت تۆڕێک ئیمێڵ و password ی بوو ڕەسم نێڵێتەوە لە بەینی چاتەکانیا بۆ نمونە لە بەینی خۆی و عایلەکەی یان لە بەینی خۆی و برادەرەکانی هیچ پێویست ناکات ئەم نامانەی تۆ بمێنێتەوە یان پێویست ناکات ڕەسم بنێرن زۆر جار کەسی هاکەر ئەم ڕەسمانە دووبارە بەکارێنێتەوە لە تۆڕەکانی ترا یەکێک لەو تۆڕانە کە زۆر زۆری سەباوە تیکتۆکە بەداخەوەی بینیت ڕۆژانە ڕسمی خەڵک دابەزێنرێ ڤیددیوی خەڵک دابەزێنرێ هەموو ئەم ڕسم و ڤیددیوانە یان لە سناپچاتەوە ئەبرێن یان لە فەیسبوکەوە برێن جا باش وایە هەچ تۆڕێک لە تۆڕە کۆمەڵایەتەکان ئیمێڵ و password ی بوو بە بۆچوونی من پارێزراو نییە بە هیچ شێوەیەک جا باش وایە ئەگەر بتانی تەلیگرام ڤایبەر واتساپ ئەمانە بەکاربێنرێ بۆ message ناردن کەواتە کاک فەرمانیانی لە سەرتاوە تۆ ئاماژەت بە خاڵێکی گرنگ وتی تۆ بێ خۆت دیاری بکەی خۆت بناسی بۆ نمونە مادام من ئەترسم لەوەی ئەکاونتی فەیسبووک ئەگەری هەیە واریدە ڕۆژێ لە ڕۆژان هاک بکرێ یانێ بۆ خۆم بە دەستی خۆم ئەو ماڵەم ئەوەندە شپرز بکەم ئەگەر کەسێکیش دەستی تیاگرت سوود لەو لەو شتانەی ناو ماڵەکەم وەرگێ کەواتە ڕێنمایی چییە ئێمە چۆن هوشیار بینەوە لەوەی ڕەنگە کۆمەڵێک چاتی زۆر ئاساییش بن لە نێوان من و هاوڕێیەکما تۆ هاوڕێیەک تا کەسێکی نزیکتا چ پێویستەکە کۆمەڵێک بابەت ڕەنگە لە مەسنجەر باس بکرێ یاخود لە لاو تۆڕە کۆمەڵایەتیەکان بەگشتی تاوە گەر هاکیش بکرێت دێ بڵێ بار هاک بکرێت چم وەریەگرمەوە ئەمڕۆ ناسبێ وەریەگرمەوە یان هیچ پەلەم نیە دوو کاتژمێری تر ترسم نەبێت لە هاککردنەکەش. زۆر ڕاستە ئەمە پێویستەکات بەکارهێنەر زۆر زۆر وریا بێت. لەوەی کە بۆ نمونە ڕۆژێک ئەبێ حسابی ئەوە بکات کە ئەم account ە لە دەستی خۆیان نامێنێت بتوێنێتەوە ڕۆژگاری ئەمڕۆ گەیشتوون بەوەی کە کەسی ئەبقەری هەیە کەسی زیرەک هەیە بەڵام تۆ بێ احتیادی خۆ بکەی دایمە خۆ بپارێزیت لەوەی کە تۆ شتێک نەدەی بە کەسی بەرامبەر کە سبەی بەکاری بێنێتەوە لە دژی خۆت واتە ئەم جاری وا هەیە نامەیەک یان ئاڵوگۆڕی message ێکە کردو لەوچە کێشە بۆ ژیانە دروستکا کێشە بۆ عایلە دروستکا کێشە بۆ کەسی بەرامبەریش دروستکەی حتا جا باش وایە هەچ account ێک ئیمێڵ و password ی هەبوو واتە بە دوو ختوە داغڵ بوویت پێویست ناکات چات بێڵی تۆ تایە یان message بێڵی تۆ تایە. زۆر باش ئێمە لایەنی فەرمی یاخود با بڵێن ئەو شوێنانەی کە بۆ نە چارەسەری هاکردنی تێداکرێ هەمانە یاخود ئەو تا لەسەر ئاستی تاکە ینی ئەو شوێنانە کوێن کە ئێمە پەنابەرینە بۆ ئەوی کە دووربین لە هاکردنی یاخود چارەسەری گرفتەکانی هاکردنی تێدا بکەین؟ بەڵێ کۆمپانیا زۆر هەن لە سلێمانی هەیە لە هەولێر هەیە لە هەموو شوێنەکان هەیە بەڵام ئیتر زۆر جار تاک ناوێت بۆ نمونە زۆر گرنگی پێنادا بەڵام لە کاتێکە ئەمە زۆر زەرورە جاری وایە کەسێک ڤیددیوی بڵاوە بێتەوە یان ڕسمی بڵاو بێتەوە نازانێت پەنا بەرێ بۆ کوێ لەبەرەوەی نەگەڕاوە بە شوێنە نەچۆ بە شوێنە تاوەکو بێت ماڵەکەی خۆی قایم کات بێت. خۆی کاک فەرمان ڕێک پرسیارەکەی لێرەیە مەسەلەن ئەلف نامێک account ەکەی هاک کراوە باشە دوای ڤیدیۆی بڵاو بێتەوە وێنەیەکی بڵاو بێتەوە یان سوعبەتێکی لەگەڵ هاوڕێک هەنی گرفتەکە لێرەیە خۆ خودی هاکەکە هۆکار نییە بۆ ئەوی تۆ ڤیدۆت بڵاوە خودی خۆت هۆکاری کە ڤیدۆکە داناوە لەوێ باسیەوە ناکەین مۆبایلێک بدزرێ یاخود بە ئامانجێکی دیاریکراو کۆمەڵێک وێنەی خێزانی تێدابێ ئەوە وەکو تهدیدێک بەکاربێنێ یانێ هێشتا کەیسمان هەیە ئەوەندە ئاستی هۆشیاریمان ئەوەندە دوا لە دواوە بێ هێشتا ئێمە خۆمە دەستی خۆمان وا بخۆمان بکەین بەڵێ بەداخەوە زۆر زۆریش هەیە بەڵام هەمیان شایانی چارەسەرن هەمیان چارەسەرەکرێن و گشتیان هەموو هەموو تۆڕێک لە تۆڕە کۆمەڵاتەکان یاسا و ڕێنمایی خۆیان هەیە شتێک کە تۆ لێی بەرپرسیار نەبیت هەر لە ناو خۆی ئەتوانیت داواکاری بنێریت بۆ دەسڕنەوە بەڵام ئەبێ بیسەلمێنی کە ئەم کەسە تۆ نیت. کاک فەرمان ئەوانە چین کە هێناوتانە هیچ پەیوەندی بە بابەتەکەی بەڵێ پەیوەندی بە بابەتەکەوە هەیە ئەمە Apple ID یە کە لە بازاڕ ڕایسا زۆر زۆر ئەفرۆشرێت Apple ID کارتی پێڵێن ئەم Apple ID ە کارتانە هەچ کەسێک بەکاری ئەهێنێت ئەکرێت ئەم Apple ID انە بفرۆشرێتەوە واتە تۆ گەر بەکارهێنەری ئایفۆن بیت ئەم Apple ID انە کارتانە بەکاربێنیت و ژمارەی خۆتی لەسەر دانەنیت ئەگەری ئەوەی هەیە ئەم Apple ID انە جارێکی تر ئەفرۆشرێتەوە بە کەسێتر زانیارەکانتان تێکەڵە بێ لەم حاڵەتە تۆ هەم تۆ زانیارەکانی ئەوە بینی هەم ئەویش زانیارەکانی تۆ بینێ جا باش وایە ئەگەر بەکاری نێنن زۆر باشترە بتوان خۆتان دایبنێن یان بە کەسێکی شارەزا بڵێن بۆتان دابنە. مەبەست چیە لەوەی ژمارەی لەسەر بێت؟ ئەم Apple ID ە کاتێ لە هەر ئایفۆنێکا تۆ داغڵی ئەکەیت بۆ بەرنامە دابەزاندنە تەبان ئایفۆن Apple ID نەبێ ناتوانیت هیچ پرۆگرامێک دابەزێنی ئەمە بۆ ئەوەیە داوای security code دەکات تەبەن کە تۆ security خستە سەری بە ژمارەکەی خۆت ئەو کاتە ئەگەر بیش فرۆشرێتەوە کەسی بەرامبەر ناتوانێت ئیسفادەی لەکە ئەوە گرنگە جا باش وایە بەکار نێنرێ ئەگەر بەکاریشتان هێنا ژمارەی خۆتانی لەسەر دانێن. وەڵا هەر لەسەر ئەو بابەتە من یانی کەسێکە ناسم وتی Apple ID ێک کڕیوە فرۆشراوەتەوە بە چەند کەسێک ئەی زانیاری ئەوان هاتووە لای من هیمنیش چۆتە لای ئەوان لەم حاڵەتە ئەگەر بێت و کەسی بەکارهێنەر ئەوەی تر ینی خراپ بێت و هەموو ڕسم و ڤیدیۆ هەموو بابەتەکان ئەتوانێت ئەتوانێت لەلایەن خۆیوە لە چەند device ا کراوەتەوە هەر هەمیان بلۆک کات واتە هەمیان موبایلەکانی هەر هەمیان قفڵ کات و زایدان ڕەمزەکەیشی بگۆڕێ لای خۆی ئەو کاتە زەرەرمەندی یەکەم ئەوانە بن کە پێشووتر بەکاریان هێناوە. زۆر باشە یەکێک لەو بابەتانی کە هەیە بەڕاستی ناهۆشیاری یعنی بۆ منە ڕۆژانە ئەبیستین کچانی گەنج بۆ منە ئەڵێن ئەگەر ڕسممان بۆ نەنێری account ەکە داخیان بمانە نەمانەوێت لە ناو جیلی تازەی ئێستای تیکتۆک و سناپچاتە ئەم گرفتانە زۆر ڕۆیە ئەگەر هاتو ئێمە دووچاری هاککردنێک بووینەوە و هەڕەشەمان لێکرا ئەگەر بە گوێی کەسی هێرشبەر بکەین ئایا چ زیانێکی هەیە؟ ئایا ئەمە چارەسەرە بۆ ئەوی کە ئێمەی تر account ەکە بەدەست بێنینەوە یاخود؟ نەخێر باش وایە زۆر بە نەرمی مامەڵە بکرێت لەم حاڵەتانە زۆر جار ئافرەتێکە تووشی ئەم حاڵەتە بووە بەداخەوە ئەچێت بۆ نمونە کە کەسی بەرامبەر داوای ڕسمی لەکە داوای ڤیدیۆی لەکە باش وایە نەینێرێت. ڕەنگە ئەو ڕسمێکی لاوێت تۆ ڕسمێتری بۆ ئەنێری ئەو کاتە دەستکەوتەکانی ئەو زیادەکەی جا باش وایە ئەمە لایەنی پەیوەندیدار ئاگادار بکرێتەوە لەم حاڵەتە ئەویش ڕێکاری خۆی هەیە و هاوکاریەکەن. جاری وایە ینی کێشەکە لەوە سەر هەڵەیە ئەم کەسێکم جار بۆ منە ناوێت لە بە عیلەکەی بڵە بەڵام دوایی کە گەورەتر بوو هەر عیلەکەی ئەزانێ و هەر گرفتەکان زیاتریش ئەبن. دروستە بەڵام لەم حاڵەتانە پێویستە هەر تاکێک لە تاکانی کۆمەڵگا کە تۆڕە کۆمەڵایەتیەکان بەکاریێنێت لە ژێر چاودێریا بن هەر لە مناڵێکەوە هەتاوەکو گەورە پێویستەکە هەر یەک هەقی هەبێ بەسەر ئەوی ترۆ بەداخەوە کە ئەڵێم ناهۆشیاری دایک و باوک بە تایبەتی بۆ سەر مناڵەکانیان کە ئەمەیش ئەم حاڵەتانەی زۆر زۆر کردووە ئەنی ئەگەر تۆ مڕە تۆڕێکی وەکو تیکتۆک بەکار بێنە کۆمەڵە شتی تایە کە سەیری یەکەی شەرمی لە یەکەیت ئەمەش ئەوەیە جیا لەوەی دایک و باوک ئاگاداری ئەم مناڵە نییە کە چیەکات یان خەتێک و موبایلێکی داوەتە دەست مناڵە بەبێ ئەوەی لێ پرسینەوەی لەگەڵ بکرێ بزانە خەریکی چییە ئەمە زیاتر ئەم حاڵەتانە ڕووەدا لە نێو تۆڕە کۆمەڵایەتیەکانە. زۆر ڕاستە کاک فەرمان زۆر جار ئێمە تەواوی زانیاریەکانمان بەستێتەوە بە ژمارەیەکی مۆبایلەوە لە ئەگەری ونبوونی ئەم ژمارە مۆبایلە یاخود جاری وایە ئەسووتێ زۆرێکیش فۆرمەکەی لا نییە یاخود هەر بیری نەماوە چۆن وەری گرتوێتەوە ڕەنگە کۆمپانیا ئەم ژمارەیە بفرۆشێتەوە ئەبینی تەواوی زانیارەکان پێویستە بە یەک شتەوە هیچ ڕێگایەکی تر هەیە کە من لە ئەگەری ڕوودانی ونبوونی مۆبایلەکەم لێم دزرانیشە ڕاستە password ی لەسەرە بەڵام خۆتەزانی سەر تەکنۆلۆژیا یا بیری چۆتەوە یا هەر شتێک لەو بابەتانە کە ئێمە ڕێگایەک هەبێ هیچ نا کەمێک کاتمان بداتێ تا بتوانین مەسەن کۆنترۆڵی تەواوی شتەکان بکەینەوە یان پلانی B مان هەبێ بۆ وەرگرتنەوەی تەواوی کاونتەکانمان. پێویستە بەکارهێنەر ئیمێڵی هەبێت جیا لە ژمارە مۆبایل ئەگەر تۆ لە حاڵەکاتێکا ژمارەکەش بەردەست نەبوو لاو ئەتوانی لە ڕێی ئیمێڵەکەتەوە دەست بگریتەوە بەسەر ئەکاونتەکەتا بەڵام ئەگەر لە حاڵەکاتێکا ژمارەکەیش هەر نەبوو ئەو کاتە حەلیمان هەیە دابخرێت ئەو ئەکاونتە ترسی لەوە بێ بۆ نە ڕۆژێک بکرێتەوە ڕۆژێک هاک بکرێت کەسێک هاکی بکات بەس حل تاکە حەلەوە یان بچێت بەدوادا چونکە بەدوای ژمارەکە وەری بگرێتەوە ئەگەر لە حاڵەکاتێکا وەرنەگیراوە ئەو کاتە پەناباتە بەر داخستنی و زۆربەی زۆری بەکارهێنەر بەداخەوە هەمی لەسەر ژمارە مۆبایلە کە زۆر جار خەڵک هاتۆتە لام پرسیاری کردووە هیچ هەلێ هەیە چ شتێ بکەم زۆر شتی زەڕوری تایە جار وایە کابرا چۆ بۆ ئەوروپایان سەفەری کردوش هەموو شتێکی لەسەر ژمارەیە بووە ژمارەکەی لە دەستا نەماوە زۆر جار ئەمە ئەبێتە هۆی هاکردنیش تۆ ژمارەیەک لەسەر ئەکاونتێکی دانیت دوو سێ ساڵ بەکاری نایەنیت تەبەن کۆمپانیا ئەم ژمارە ئەخاتەوە بازاڕ کە ئەم ژمارەی خستۆ بازاڕ ئەو کاتە ئەکاونتەکەی تۆ ئەکەوێتە دەست کەسی بەرامبەر واتە ئەم ژمارەی تۆ تەبەن لەسەر فەیسبوکەکە هەر ماوە لاو نەبردووە ڕاستە لەم حاڵەتیشا ئەکاونتەکە ئەکەوێتە دەستی بەرامبەر داغڵی ئەکاونتەکەت ئەبێت ئیتر سناپچات بێت ئینستاگرام بێت فەیسبوک بێت هەر یەک لەم تۆڕانە. یەکێکی تر لەو گرفتانەی کە زۆر جار هەیە لە لایەن بەکارهێنەرانەوە ئەوەیە بۆ نمونە ئەکاونتەکەی کراوەتەوە بەڵام ئیمێڵەکەی بیرچۆتەوە یاخود ڕقەمی مۆبایلەکەی یان هەر یەکێک لەو بابەتانە ناتوانێت تەئکیدی لێکاتەوە یاخود ئەوەی کە پێڵێن verify لەم حاڵەتە ئێمە چی بکەین بۆ ئەوەی کە ئەکاونتەکەمان دانەخرێ یاخود ئیمێڵەکەی بگۆڕین یان password بکەین؟ لەو حاڵەتە ئیسا ئەگەر ئەو ئەکاونتە ڕەبتی ئینستاگرام بێت هەر لە ئینستاگرامەوە توانی ژمارەیە زیاد بکەیتە سەر فەیسبوکەکە و verify کەی و هەر لە خۆشیا توانیت ئیسا بە ژمارە verify کەی ژمارەکە بگۆڕی و ڕەمزەکەشی بگۆڕی و ئەشتوانیت لینکی واتساپی کەیت لەم حاڵەتەیشا تۆ ئەگەر ژمارەکەی شێلا نەبێت کۆد بۆ واتساپەکە بێتەوە بۆ verify کردنی یان بۆ گۆڕین ڕەمزیش. ئەمە چ گرفتێک دروست ناکا کاک فەرمان زۆر جار بۆ نمونە تۆ فەیسبوکەکەت لە بیر شتۆ لە پەڵ ئیشان ئینستاگرامەکەشت لەگەڵیا لە دەست دەدەی چونکە پێوەستن بە یەکەوە ئەمە چەند گرنگە ئێمە جیان بکەینەوە یاخود چەند ماوە جارێک ئێمە پێویستە چێکی password یاخود ئەو ژمارە تەلەفۆن ئیمێڵانەی کە بەکارمان هێناوە بۆ ئەکاونتەکانمان بزانین active ن کاران ئێمە بیرمان ماوە. بۆ بۆ چێکردنی password ئەگەر password ەکەت password ێکی باش بێت هیچ پێویست ناکات تۆ بیگۆڕی لەبەرەی ئەمە گۆڕینی password تۆ تەنها ڕقمێکە ئیگۆڕیت پێ هیچ ڕەبتێکی بەوە نیە تۆ ئەکاونتەکە بڵێ security باشترە بێت یاخود security خراپە بێت واتە ئەگەر تۆ ڕەمزێکی باشە هەبێ. پێویست ناکات بۆ نمونە دوو هەفتە جارێ یا مانگی جارە ڕەمز گۆڕی ئەسڵەن بۆ هەیە لەو بیناکەی گۆڕی لێو تێکچێ و دووهەم بۆ لینک بوونی ئەکاونتەکانمان بەیەکۆ بۆ منە ئینستاگرام ڕەبت بێ بە فەیسبوک تۆ زۆر جار password ی ئینستاکە نازانی و زەڕوویشە یەکسەر بیکەیتەوە زۆر جار کۆدێ بۆ نایەتەوە ئەگەر password ی فەیسبوکەکە و باش بێت من پێم باشە هەر لینک بێت لە زۆر حاڵەتە ئەگەر تۆ فەیسبوکەشی لە دەست بدەی هاک بکرێت لە ڕێی ئینستاگرامەکە تۆ توانیت فەیسبوکەکە و بگێڕیتەوە یان لە ڕێی فەیسبوکە تۆ توانی ئینستاگرامەکە و بگێڕیتەوە و زۆر جار کەسی هاکەریش بۆ ئەم حاڵەتەیان سوود ئەبینێ لەوەی کە ئینستاگرامەکەت هاک بکات سوود لە فەیسبوکەکە دەبینێ ئەم ئەوەش هەیە ئەوەشی هەیە بەڵێ زۆر ڕاستە وەڵا بابەتێکی تر ئەگەر کاتمان هەیە وەنیا وەنیا کەمێک کاتمان ماوە فەرموو هەر پەیوەست بە بابەتی مەترسیەکانی هاکردن و ئەمانە ینی بینیومانە ینی نامەیەکت بۆیە دیارە کەسێک مەسەن ژمارە تەلەفۆنەکەی توی لێ ویسێتی تاقلی ئەکاونتەکەت بێ لەم حاڵەتەیە ئێمە بێت چی بکەین من هەر شخصی خۆم زۆر جار مەسەن نامم بۆ یاڵێ ئایا ئەتەوێ بچیتە ناو فەیسبوکەوە دیارە لە شوێنی ترەوە ئەیانەوێ فەیسبوکم بکەنەوە زۆر جار گیان تەلەفۆنت بۆ دێ یان مەسەلەن لە ڕێی ئیمێڵەوە ئاگادارەکرێیتەوە، لەم حاڵەتەیا تۆ پێویستەکا چی بکەی؟ هیچ نەکەی یاخود چۆن مامەڵە لەگەڵ ئەم حاڵەتانەیا بکەی؟ پێویستەکا لەو حاڵەتە تۆ بزانی ئایا password ی فەیسبوکەکەو باشە یان باش نییە، ئەگەر باش نەبێت ئەوە کەسی بەرامبەر بە تەئکید خەریکی ئەکاونتەکەی تۆیە، ئیلا بە بێ هۆ کۆد نایەتەوە بۆ هیچ کەسێک، یانی لە خۆ قەت کۆد نایەتەوە بۆ مۆبایلەکەی تۆ، کۆمپانیا هیچ ئیشێکی بە تۆ نییە. وەک کۆدێ بۆ بنێری ئیلا کەسێک خەریکی ئەکاونتەکەی تۆی لەو حاڵەتیشا پێویستەکە ئەو کۆدە نەنێری بۆ هیچ کەسێک یان جاری وایە حاڵەت بووە کەسێک لە مەسنجەر وتویتی ئەوە ئەم کۆدە بۆ من هاتووە ئایا بۆ تۆش هاتووە کەسی بەرامبەر کە ئەم ڕسمی کۆدەکەی خۆی ناردۆتەوە بۆ ئەو ئەو کاتە ئەکاونتەکەی لەدەستدا و داخڵی ئەکاونت بەدەر لە ناردنەوەی ئەو حاڵەتە هیچ بەدەر لە ناردنەوەی ئەگەر تۆ password ەکە و هیچ مشکیلەی نەبێ و security لەسەر ئەکاونتەکانی بێ هیچ پێویست ناکا بترسی و هیچ لە دەرەوەی ئەم بازنەیە خوایە کرد بەیانی هەتا ئێوارە خەریک بوون بچنە ناو هیچ مشکیلەیەکی نییە بۆ گرفت بۆ ئەکاونتەکەش دروست هیچ گرفتێ دروست نابێ نەخێر ئەوە زۆر زۆر باشە بێت. کەواتە گەر لە کۆتاییا شتێک مابێ بە تایبەتی بە بەکارهێنەرانی تۆڕە کۆمەڵاتیەکانی بڵێی؟ وەڵا یەک ئامۆژگاریم بۆ بەکارهێنەرانی سناپچات هەیە ئەویش بە تایبەتی بۆ ئافرەتان. هەستەکەم زیاترین ئەپە کە زۆرترین ڕسم و ڤیدیۆی تیایە. گومانە نەبێ لەوە کە ئەتوانین بڵێین بۆمبێکە لەناو گیرفانی هەریەک هەریەکێکمانە لەبەرەی تۆ هەموو ڤیدیۆیەکی تایە هەموو ڕسمێکی تایە هەم ترسی هەیە لە بڵاو بوونەوەی بۆ نە ڕسمێک لەو ڕسمانە بڵاو بێتەوە لە تۆڕێکی ترا بەرگەی ناگری پێت ناخۆشە یان حەز ناکەی بڵاو ببێتەوە بتەوێت نەتەوێت ئێمە لە کۆمەڵگەیەکین یەشتر زۆر زۆرمان ماوە بۆ ئەوەی کە بە ئازادانە بتەوێت ڕسمێک پۆست بکەی یان چ بۆ پیاویش و چ بۆ ئافرەتیش جاری وایە کەسی بەرامبەریەت ئەم ڕسمی تۆ بڵاوەکاتەوە لە شوێنێکی ترە ئامۆژگاریم بۆیان هەیە لە چەند گروپا هەن ئەگەر گروپەکە بۆ نمونە گروپێکی خێزانی بێت ئەگەر یەکێک لەم کەسانەی کە لەو گروپان هاک بکرێت تەواوی ئەو چاتانەی کە لەوێ تەواوی ئەو سکۆرانەی کە تۆ ناردوتە تەواوی ئەو ڤیدیۆانەی کە تۆ ناردوتە ئەکرێ هەمی record بکرێت بەبێ ئەوەی تۆ بزانی جا باش وایە لەو گروپانە دەرچن کە ئەزانن کەسی نەناسراوی تیایەوان یاخود زۆر قەرەباڵخن بەداخەوە ئیسە زۆر زۆر ئەم حاڵەتە باوە. کەواتە بۆی لە سناپچات خۆمان بپارێزین لە گروپەکان دوورکەوینەوە. هەر دوورکەونەوە لە گروپەکانە تۆ چاتێک ئەینێری بۆ کەسێکی تایبەتی بنێرە یان بۆ ئەو شەخسەی کە خۆتەتە. وەڵا کاک فەرمان دوێنێ زانیاریەک بڵاو بوویەوە حەزەکەم یانی باسیان لەوە کرد تەنانەت تۆ باست لەوە کرد کە وەتسئاپ و ڤایبەر و ئەمانەش با بڵێین security یان باشترە تا ڕادەیەک بەڵێ. باس لەوە کرێ لە جیهانیشدا نەک هەر لە کوردستان بەکارهێنانی وەتسئاپ بە کۆمەڵێک ژمارە بۆ نمونە هی ئەسیوپیا یا مەسەلەن مالیزیا، ئیندۆنیسیا، کینیا، ڤێتنام پەیوەندیان پێوە کراوە تووشی کێشە بوون دەستڕەسیان لە بەهێنەکە نەماوە. ئەم پەیوەندیکردنە باش وایە هەشت تەلەفونێک بۆ تۆ یەت جیا لە کۆدی عێراق کە زاید 964 باش وایە وەڵام نەدەیتەوە لەبەرەوەی ئەگەری هاککردنی هەیە بەم تەلەفۆنەی تۆ کۆد لە ژمارەکە وەربگیرێت. ئاخر چۆن یانی سەمە تەلەفۆنێکم بۆ بێ بەس بە وەرگرتنی ئەکرێ هاک بکرێم؟ ئەکرێت بەڵێ. یا باش وایە جواب نەدرێت و تۆ سوورەزانی ئەم ژمارە ژمارەی عێراق نییە تەبەن ژمارە عێراق زاید 964 ڕاستە بە قراریش نییە تۆ لە شوێنە ترۆ تەلەفۆنە بۆ بێت. کەسێ تەلەفون بۆ بکا حەتمەن ئاگادار دەکاتەوە یان ژمارەی تۆی لایە. یان ڕەنگە نامەیەک بنێرێ دوای ئەوەی کە تەلەفۆنەکەت وەرنەگرت بڵێ فڵان کەسم یا شتێک. هیچ شتێک باشتر وایە جواب نەدرێتەوە. ئەی لە حاڵەتی تەلەفۆنی تری ئاساییە زۆر جار هەنێ جار تەلەفۆنێ دوو ڕەقەمیە یان سێ ڕەقەمیە یاخود ئەمانەشمان هەیە هەر لە بۆن و بۆ تەلەفۆن ناوخۆیەکان بەدەر لە بەڵێ ئەمە ئینتەرنێت. ئەمە بە بەرنامە ئەکرێ بە بەرنامە ئەکرێت جار وایە تۆ توانێ ڕەقەمەکە بگۆڕی بە جوانترین ڕەقەم بە بەرنامە ئەکرێ ئەو شتە بەڵام ئەو شارە احتیاریە هیچ پەیوەندیەکی نیە بە هاککردنەوە. زۆر باشە ئێمە گەشتینە کۆتایی تەوەرەکەمان سپاس بۆ بەڕێز فەرمان جەلال شارزا لە بواری تۆڕە کۆمەڵایەتیەکان. سپاس بۆ زانیاریەکانت. سپاس دەکەین.